ئەمڕۆ ئەم کەمپینەمان ڕاگەیان بۆ پاکردنەوەی پارکی ئازادی کە لەسەر داوای پرۆفیسۆر محەممەد خانی و بە هەماهەنگی لەگەڵ پارێزگاری سلێمانیە لەگەڵ تۆڕی شاخەوانی کوردستان ئێمە وەکو شاخەوانان کە هەست بە بەرپرسیارەتی خۆمانەکەین کە هاتین بۆ پاکردنەوەی پارکی ئازادی چکە شاخەوان هەم ژینگە پارێزە هەم شاخەوانە پێشەوەی شاخەوان بێ ئێمە ژینگە پارێزین. ئەمڕۆ بە خۆشحاڵیەوە بەشداریم لەم چاڵاشە کرد کە لەلایەن تۆڕی شاخەوانی کوردستانەوە ئەنجام درابوو بۆ گەاندنی چەند پەیامێکی گرنگ و پیرۆست. چالاکیەکە لە سەعات 2 قەرار بوو کە دەست پێ بکاتن وەکو ئەوەی کە بەرنامەی بۆ دانرابوو سەعات 2 دەستی پێکرد ماوەی ساعتێک و 40 دقیقەیان ئامانجێک کە لە چالاکیەکە هەبوو گەیاندنی پەیامی ژینگە پارێزی بوو. خۆشحاڵیەوە بە ئامادەبوونی بەڕێز دکتۆر محەممەدی خانی خۆشبەختانە توانرا پەیامەکە بگەێنرێت و ڕووبەرێکی باشتر نزیکەی 150 کەسێکیش بەشدار بوون.